ئێرە کوشتارگەی نوێی سلێمانییە. لەگەڵ نزیکبوونەوەی جەژنی قوربان، ئەرکی ئەمان زیادی کردووە و ڕۆژانە هەزاران سەر ئاژەڵ سەردەبڕن. پسپۆڕێکی پشکنینی گۆشت لە کوشتارگەکە دەڵێت، لە پێناو تەندروستی گۆشتەکەی، پرۆسەی سەربڕینی ئاژەڵەکە و پاککردنی بە چەند قۆناغێکدا تێدەپەڕێت، کە زەحمەتە لە ماڵەوە ئەم قۆناغانە ببینێت. بەڵێ سەربڕین لە کوشتەرگەی نوێی سلێمانیە عەمەلەی بە گۆشتکردن بە چەند procedure ێکی تایبەت و وردا ئەڕوا کە ئەویش خۆی لە چەند قۆناغێکا ئەبینێتەوە. قۆناغی یەکەم پێش سەربڕینە کە لە قۆناغی یەکەما پێویستە ئەو ئاژەڵە چەند سەعاتێ rest ی پێ بدرێ بۆ ئەو گلایگۆجینە تایبەتەی کە لە لەشیا هەیە و لە دەست چووە تەعویزی بۆ بکرێتەوە. پاش ئەوەی کە کێشەی نەبوو لە فلتەری یەکەم واتە پێش سەربڕین موشکیلەی نەبوو نقڵەکرێ بۆ فلتەری دووەم. لە فلتەری دووەما پرۆسەی دوای سەربڕینی پێوترێت. لەم پرۆسەیە بەڕاستی ئاژەڵەکە بە procedure ێکی زۆر تایبەت و وردا ئەڕوا کە ئاژەڵەکە دوای ئەوەی سەر بڕا خوێنی دەرچوو عەمەلەی dressing ی بۆ کرا پێستی لێکراوە ئەندامەکان دەرهێنرا ئێمە هەڵەسین بە چەند پرۆسەیەکی فەحسی زۆر وردا دوای ئەوەی کە ئاژەڵەکە گەر هەر کێشەیەکی هەبوو ئاژەڵەکە ڕەت دەکرێتەوە ئەگەر نەیبوو ئەیخەینە ناو بەڕادەوە بۆ لە بەڕادا پێویستە چەند سەعاتێ بمێنێتەوە. ئەم procedure انەی باسمان کرد لە کوشتارگە ئەنجام ئەدرێ بەڵام ئەم procedure انە قورسە لە غەیری کوشتارگە کەسێک کە لە ماڵەوە سەری ئەبڕێ قورسە بتوانێ ئەم procedure انە ئەنجام بدات. بەڕێوەبەری کوشتارگەکەش ڕایدەگەیەنێت، لە یەکەم ڕۆژی جەژندا لە پێشوازی هاوڵاتیاندا دەبن بۆ ئەوەی بە باشترین و تەندروستترین شێوە قوربانیی هاوڵاتیان بەجێبگەیەنن. ئێمە بە نیسبەت قوربانی کردنەوە یەکەم ڕۆژی جەژن کە ئەکاتە ڕۆژی یەکشەمە ئێمە ستافمان ئامادە کردووە ستافی veterinary ئەوانیش وەکو خەفەرات ستافی خۆیان هەیە ڕۆژی یەکشەمە دوای نیمەڕۆکەی هەر کەسێ هەر هاوڵاتیەک ئەیەوێ قوربانی کا ئایا چی ڕەشە وڵاخ بێ چی مەڕی حەیوان و وردە بێ مەڕ و بزن ئێمە ئامادەین لە دوای نیمەڕۆی ڕۆژی یەکشەمە دوای نیمەڕۆی ڕۆژی جەژنەوە بێن تێرە قوربانیەکەی بۆ ئەکەین و شەویش بە سەیارە بۆی ئەبەین و بۆ سلێمانی بۆ هەر شوێنێک بیەوێت. بەپێی ئامارەکان تەنها لە دوو ڕۆژی ڕابردوودا نزیکەی 4000 سەر ئاژەڵ لە کوشتارگەی نوێی سلێمانی سەربڕاون. چاوەڕێش دەکرێت لە سێ ڕۆژی ئایندەدا نزیکەی 8000 سەر ئاژەڵی دیکە سەرببڕێن و ڕەوانەی بازاڕەکان بکرێن. لە ساڵانی ڕابردوو کە هەرێمی کوردستان بە قەیرانێکی قوڵی داراییدا تێدەپەڕی و نیوە مووچە دابەش دەکرا، لە هەرێمی کوردستان پرۆسەی بە قوربانیکردن نەوەستا، بە جۆرێک تەنها لە جەژنی قوربانی ڕابردوو بەپێی ئامارەکان زیاتر لە 4000 سەر ئاژەڵ بە قوربانی کراوە، چاوەڕێش دەکرێت بۆ ئەمساڵ ڕێژەی قوربانیکردن لە پارێزگای سلێمانی بۆ دوو هێندە بەرز بێتەوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، کوشتارگەی نوێی سلێمانی.